شازادە بەدیعە دەکە ڕزگاربووی خێزانی شاهانەی عێراق. شازادە بەدیعە لە ساڵی 1920 لە دیمەشق لەدایک بووە. تەمەنی منداڵی لە مەککەی پیرۆز بەسەر بردووە. پاشان لەگەڵ خێزانەکەی بەرەو عێراق کۆچیان کردووە و باوکی ناوی شەریف عەلی کوڕی حسێنە کە بە کۆتا پاشاکانی حیجاز دادەنرێت. باپیریشی شەریف حسێنی کوڕی عەلیە کە پاشای عەرەبە و سەرکردەی شۆڕشی گەورەی عەرەب بووە. مامیشی مەلیک فەیسەڵی یەکەم بووە کە بە یەکەمین مەلێکی عێراق دادەنرێت. شازادە بەدیعە یەکێک بووە لەو شازادانەی کە کەمترین دەرکەوتنی سیاسی هەبووە، چونکە لەو سەردەمەدا ژنان لە کار و بارە سیاسیەکاندا بەشداریان نەدەکرد. تەنها کاری سیاسی ئەوە بوو کە وەک پەرستار لەگەڵ یەکەی سەربازی عێراقدا کاری کردووە. شازادە بەدیعە بە تاکە ئەندامی خێزانی شاهانەیی دادەنرێت کە لە کۆمەڵکوژیەکەی دشت بە خێزانی شاهانەی ڕزگاری بووە. ئەو کۆمەڵکوژیەش لە چواردەی تەموزی ساڵی 1950 ڕووی داوە بە یەکێک لە ترسناکترین و هێزەونترین تاوانەکانی سەدەی 20م دادەنرێت. لە ئەنجامدا مەلیک فەیسەڵی کوڕی غازی و خاڵی عەبدوڵای کوڕی عەلی و شاژن نەفیسە و شازادە عەبدیە لەگەڵ کۆمەڵێک لە خزمەتکار و پاسەوانەکان دەبنە قوربانی. ئەو کۆمەڵکوژیە لە ئەنجامی ئەو کودەتایەدا بوو کە بەسەر خێزانی شاهانەیی داکرا بە سەرکردایەتی عەبدولکەریم قاسم. دواتریش هەموو ئەندامەکانی تری خێزانی شاهانەیی دەستگیر دەکرێن بە شێوازێکی زۆر قێزەون گیان لە دەست دەدەن. تەنها کەس کە لەو کۆمەڵکوژیە ڕزگاری دەبێت شازادە بەدیعە دەبێت کە لە ماڵەکەی خۆیدا لەلایەن باڵیۆزی سعودیەوە پارێزگاری لێ دەکرێت. دواتر یارمەتی دەدەن کە خۆی و هاوسەر و منداڵەکانی بە سەلامەتی لە عێراق بڕۆن بۆ ماوەیەک لە میسر دەمێننەوە، پاشان دەچنە سویسرا، دواتریش بەرەو بەریتانیا دەڕۆن، لەوێ دەمێنێتەوە هەتا ئەو کاتەی کە گیان لە دەست دەدات. لە گرنگترین ئەو دەستکەوتانەی کە لە دوای خۆی بەجێ هێشتون پەرتووکی مذاکرات وەرەسەت العروشە کە گرنگیەکی مێژوویی و کۆمەڵایەتی و سیاسی هەیە، چونکە بە یەکەمین پەرتووک دادەنرێت کە هەموو ڕووداوەکان لەسەر زمانی یەکێک لە ئەندامەکانی خێزانی شاهانەی عێراق دەگێڕدرێتەوە.